خۆی 1-0 لە خاچی بردەوە و کۆیەش لە کۆیە بە گۆڵێک لە بروسکی بردەوە. ریزبەندی گشتی خولی پلەیەک هەولێر پلەی یەکەم ڕانیە دووەم سلێمانی سەیەم تۆپ باڕاستەی خانی گۆڵ هەولێر والله پاسێکش بوو زیاد ئەحمەد زیاد ئەحمەد پاسش بۆ ئەحمەد کەریم ئەحمەد کەریم گۆڵ هێرش لە دوای هێرش هەیە من لێدانێکی بە هێ وضاح برو یاریزانانی هاوڕێی ڕەنجاو یەڵێ ڕەنجاو مصلح یا الله گۆڵ سەرەت حوسێن سەر هەڵپڕە و عەشقی عاشقە لەو گۆڵە یاریزان ڕێزدار وەلی بەرەواکۆ ئاکۆ لەم پاسە لیۆنێل مێسی یانی نەیمار الله لە ئەحمەد سەلام و لێدانێک و گۆڵ یا الله بەرزەکرێتەوە یاخودنا یا رب یا الله ڕێکان بۆ ئاریان جەوهر ئاریان دووبارە دێتەوە نیوە کاتی دۆمی یارەکە یارێکی لەسەرخۆ یاریەکی پڕ لە پاسات یارێکی نایە بۆ حەمکە هۆپۆنا دیار عالی ئیسرۆ و ئاسیسکاری یانەی پێشمەرگەی هەولێرە جارێکی دیکە ئاسانە مەترسیدارە چاوەڕوانی گۆڵ خۆشەویستان ئەمە قەناس ئەمە گۆڵ